پاریس بە ئامانجی بردنەوەی نازناوەکە و بەدەزێنانی نازناوی خولی فەرەنسا میواندارەتی لانسی حەوتەمی ڕیزبەندی خولی فەرەنسای کرد. یاریگای باخچەی شاهزادەکان بە شێوەیەکی سەرنجڕاکێش و قەشەنگ بۆ ئەم یاریە رازێنرابوویەوە و کاسی پاڵەوان وەک بە کاستی پاڵەوان بۆ پاریس سن ژێرمان پێش یاریەکە دانرابوو. بە ئامادەبوونی زیاتر لە 52,000 هەندەر یاری نێوان PSG و لانس بەڕێوە چوو. پاریس بە پلانی 4-3-3، لانس بە پلانی 4-2-3-1 یاری دەکرد. لە سەرەتای یاریەکەوە هەردوویانە بە هێرشبردن دەستیان بە یاریکردن کرد. پاڵپشت بە یاریگا و جەماوەرەکەی پاریس باڵا دەستتر بوو. هێرشبەرانی پاریس چەند هەلی گۆڵکردنیان لەدەستدا، ئەمباپێ لە دوو هەلی ئاساندا نەیتوانی گۆڵ تۆمار بکات. وەڵامی ئەم هێرشانەی PSG بە چەند هێرشێکی یانەی لانس درایەوە، بەڵام بەهێزی هێڵی بەرگری هەردوویانە وای کرد تایمی یەکەم یاریەکە بە بێ گۆڵ کۆتایی هات. لە تایمی دووەمی یاریەکەدا هەردوویانە ئاستیان لە یەکەوە نزیک بوو، تاو کاتەی لە خولەکی 57 کیڤن دانسۆ بە کارتی سوور کرایە دەرەوە. دواتر پاریس بە تەواوی کۆنترۆڵ یاریگایە گرتە دەست. لیۆنێل میسی لە خولەکی 68 بە لێدانێکی جوان توانی گۆڵێکی سەرنجڕاکێش بۆ پاریس تۆمار بکات و یانە فەڕەنسیەکە بە گۆڵێک پێش بخات. دوایەم گۆڵە پاریس نزیک بوو لە تۆمارکردنی گۆڵی دووەم، بەڵام پەلەپەلی هێرشبەرانی یانەی PSG وای کرد نەتوانن گۆڵی دووەم تۆمار بکەن. لە کاتێکدا نزیک دەبووینەوە لە فیکەی کۆتایی یاریەکە، لە خولەکی 88 لە هێرشێکی پێچەوانەدا لانس توانی لە ڕێگەی کۆرینتین جیان گۆڵ یەکسەرمون تۆمار بکات و سەرنجام یاریەکە بە گۆڵێک بۆ هەردوو لا کۆتایی هات. ئەم یەکسان بوونە نەبووی هۆی نیگەرانی هاندەران و یاریزانانی پاریس و یانە پاریزیەکە تەنها پێویستیان بە یەکسان بوونە بوو بۆ ئەوەی ببنە پاڵەوانی ئەم وەرزی خولی فەرەنسا. و دوای ئەم یەکسان بوونە PSG بەڕسمی بووە پاڵەوانی ئەم وەرزی خولی فەرەنسا، و دوای یاریەکەش ئاهەنگی بوون بە پاڵەوانی ئەم وەرزی خولی فەرەنسایان گێڕا. دوای ئەو خیتامی خۆم لە ناو یاریگا زۆر سوپاس.